بە هۆکاری بەردەوامی قەیرانی داراییەوە هاوڵاتیانی دەڤەری گەرمیان داواکارن کە حکومەتی هەرێمی کوردستان سوود لە داهاتی مەرزەکان وەربگرێت بەتایبەت لەو ناوچانەی کە مەرزی نێودەوڵەتیان تێدایە. هیوادارم ئەو داهاتانی کە لە مەرزەکانەوە ڕۆژانە فرۆشرێ بگەڕێتەوە بۆ خەڵکی داهاتی مەرزەکان ئەوەی هەمووتان بە ئاشکرا ئەبینن کۆمەڵە کەس لە وڵاتە دەستی گرتووە بەتەسەر سەرۆت و سامانی ئەم ملەتە و ئەو داهاتانە بە شێوەیەکی ناشەفاف ڕۆژانە بەرچاوی خۆتان و ئەیبین ئەو هەموە کەلوپەلانە هاوردەیەکی لە سنوورەکان ئەو هەموو تەنکەرە ئەبرێت دەرەوە هیچ کەسێک تا ئێستا نازانێ یعنی ئەم داهاتە بەدەستی کێ و کێ بەڕێوە با ئەتوانین سوود لەو داهات و داهاتانی کە لە مەرزەکان و لە جێگەکانی تر هەیە بۆ خزمەتی پرۆژەکان بەکاری بێنین و هەر لە ناوخۆی خۆمان بەکاری بێنین تەنانەت بۆ نمونە لە ناوچەی گەرمیان خۆی ئەو پارەی کە لە داهاتی کە لە ناوچەی گەرمیانە لە خزمەتی ناوچەی گەرمیان بەکار بێت. پەرلەمانتارێکی عێراق ئاشکرای دەکات کە لە بودجەی 2016دا ڕێککەوتن لەسەرەوە کراوە کە دەبێت لە 150 داهاتی مەرزەکان بۆ ئەو ناوچانە تەرخان بکرێت کە نزیک بە مەرزە نێودەوڵەتیەکانن. وەک دەزانێت لە ساڵانی ڕابردووە کە بودجە پەسەند دەکرا سەبارەت بە مەرزەکان و ئاهات کە داهاتی ئەو مەرزانە ڕاتەوە حکوومەتی ئیتیحادی پاشاندا بەشەکرێتە سەر هەموو عێراقا. ئەم ساڵ ئێمە هەوڵماندا بەتایبەتی ئەو ناوچانی کە مەرز وە خاڵی سنووری لێ بەتایبەت خەو خاڵە فەرمیانە دیارێ مە قسە لەسەر خاڵی فەرمی ئەەکەین هەموو ئەو خاڵە فەرمیانی کە بوونەتە ناوەندێکی بازرگانی بۆ ناوچەکە پێویستە داهات ئەو خاڵە سنووریانە 50% بۆ دانیشتوان و خزمەتگوزاری ناوچەکە بێکە مەرزەکەی تێکەوە بۆ واتایەکی تر بۆ نمونە مەرزی پەرۆستخان کە کەوتووەتە سنووری ئیداری گەرمیانەوە پێویستە داهاتی 50% ئەو مەرزە بۆ ئیدارەی گەرمیان و ژیاننەوەی گەشەپێدانی لایەنی بنیاتنان و ژێرخانی ئابووری گەرمیان بێت. ئەمە خاڵێکی گرنگە ئومێدەوارم حکوومەتی هەرێمی کوردستان ئەلتیزامی پێوە بکات چونکە لە هەرێمی کوردستانە زۆربەی زۆری ناوچەکان ڕاستەخۆ و ناڕاستەخۆ مەرزی فەرمیان لێەوە ئەتوانی ئەم پارە بۆ بژاندنەوەی ئەو ناوچانە بەکار بێت. پاشەوەی لە پەرلەمانی عێراقدا ڕێککەوتن لەسەرەوە دەکرێت کە نیوەی داهاتی مەرزەکان بە ئەو ناوچانە تەرخان بکرێت کە نزیک بە مەرزەکانن. ئایا حکوومەتی هەرێمی کوردستان کارێکی لەو جۆرە دەکا کە داهاتی مەرزەکان بۆ ناوچەکانی نزیک لە مەرزەکان سرف بکا یاخود هاوشێوەی ساڵانی ڕابردوو کۆمەڵە خەڵکان و کەسانێک سوودی لێوەردەگرن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.